دوایوی انجمنی نوێنەرانی عراق بڕیاری دا لە مانگی نیسانی ساڵی ڕاهاتوو هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بە کەرکووکی شەوە ئەنجام بدرێت. لە ئێستادا یەکێک لەو بابەتە گەرمانەی کە گفتوگۆ و قسەی لەسەر دەکرێت ئەم بابەتەیە. لایەنە کوردیەکان بە تایبەتی پارتی وێشێتی بەهۆی مەترسی لە دەستدانی دەسەڵاتەکەن لەگەڵەوە نین لەم کاتەدا هەڵبژاردنی شارەکە بکرێت، بە تایبەتی پارتی کە لە دوای 16 ئۆکتۆبرەوە دەسەڵاتەکانی لەو شارەدا لەدەستداوە. بۆ قسەکردن لەسەر دواییین گۆڕانکاریەکان و ئامادەکاری حزب و لایەنە سیاسیەکان بۆ هەڵبژاردنەکان لە شارەکەدا و یەکدەنگی لایەنەکان و بەرنامەیەکی یەکگرتووی چۆکما بۆ ئەوەی کورد لایەنی کەم زیانی بەرنەکەوێت، میوانداری بەڕێز مامۆسا محەممەد جەلیل کارژێری هەڵبژاردنەکانی کۆمەڵی ئیسلامیمان لە کەرکووک کردووە. مامۆسا سڵاوی خوارد لێ بێو بەخێر بێن. کۆتا هەڵوێستی حزبەکان چییە لەسەر هەڵبژاردنی نیسانی ساڵی ئایندە لە کەرکووک؟ مەڵێ سڵاوی خوای گەورە لە جەنابتان، بەناوی خوای گەورەی مهرەبان، سڵاوی خوا لە تەواوی بینەرانی کەناڵی ئاسمانی پەیامیش. دیارە کۆتا هەڵوێستی لایەنە سیاسیەکان کە ئێمە لە بارەگای خۆمان کۆبوونەوەی لایەنە سیاسیەکانمان ئەنجامدا لەسەر ئاسی هەڵبژاردن و پێشتریش لە کۆبوونەوەی لایەنە سیاسیەکان لەسەر ئاسی پەیوەندیەکان هەموو هێز و لایەنە سیاسیەکان پێیان وابوو کە هەڵبژاردن لە کەرکووک پێویستە، چونکە لە سیوێکی پێنجی 2005ەوە هەڵبژاردن لە کەرکووک نەکراوە، چەندین نەوە بێبەش بوونە لە هەڵبژاردن و خەریکە شاری کەرکووک چەقبەستوو ئەبێ وەکو هەندێ وڵات کە لە جیهاندا چەقبەستوو بوو و ماوەیەکی زۆر هەڵبژاردی تێدا نەکراوە. کۆتا هەڵوێستی لایەنە سیاسیەکان بە پارتی دیموکراتی کوردستانیشەوە کە پەیان بەڵێ یەک لیستی یاخود یەک هەڵوێستی هەیە لە بەتایبەتی بۆ پارێزگای کەرکووک و پێویستە ئەو هەڵبژاردنە ئەنجام بدرێ و پێویستە ڕوبەڕووی تەواوی تەحەدیەکان ببینەوە و پێویستە ئەو پێشهاتانی کە دێنە پێش بۆ هەڵبژاردنەکە بتوانێت بە یەک ریزی، بە یەک دەنجی، بە یەک پارچەیی بتوانن بێنە پێشەوە خۆیان سازکەن بۆ ئەو هەڵبژاردنە. بەڵێ، مەترسی حزبەکان بە تایبەت پارتی دەسەڵاتداری هەرێمی کوردستان، یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان چییە لەسەر هەڵبژاردنەکە؟ ئایا هۆکارەکەی لە دەستانی دەسەڵاتەکان یانە زیاتر لەو شارە و هەیمەنەکردنی زیاتری دەسەڵاتی ناوەندە بەسەر کەرکووکدا لە ڕووی کارگێڕی و سەربازیەوە یاخود خەمێکی تریان هەیە؟ بەڵێ، ئەگەر ئەوان بە تایبەتی باسی یەکێتی و پارتیت کرد، خەمیان پرۆژە یاساکە بێ کە هەندێ ئەرێنی و نەرێنی هەیە ئێمە دواتر دێنە سەری ئەو من دەستخۆشیان لێکەم و تەواوی حزب و لایەنە سیاسیەکان کۆبووینەوە، خەمی ئەویان بوو کە یاساکە هەندێ بابەتی نێگەتیڤی تیایە و هەندێ شتی تیایە کە زەرەر و زیانی بۆ کورد زۆرە بێ لە داهاتوویشی نزیکدا. بەڵام ئەگەر خەمیان لە دەستدانی کورسیەکانیان بێ یاخود کەمبوونەوەی کورسیەکانیان بێ و لەو پێناوەشدا ڕێگری دروست بکەن، بەڕاستی ئەوە کارێکی خراپە، ئەوە کارێکە دیسان ئەمانگێڕێتەوە بۆ دواوە. ئەوە پێمان دەڵێ کە ئێمە وەکو کورد وانەمان وەرنەگرتووە لەو هەڵانەی کە لە ڕابردوو ئەنجاممانداوە. ئەوە پێمان دەڵێ کە ئێمە تازە بە تازە دەگەڕینەوە بۆ دواوە، هەنگاو بە هەنگاو ئەو هەنگاوانە هەڵدەگرینەوە کە لە ڕابردوو بە هەڵا هەنگاومان بۆیناوە. من پێم وایە کە پێویستە دەرس لە ڕابردوو وەربگرین و ئەوەی کە باش بووە و چاک بۆ کردوومانە بەردەوام بین لەسەری و ئەوەی خراپ بووە ئەوەی کەرکووکی گەیاندۆتە ئەو دۆخە ئێمە بتوانین خۆمانی لێ بە دوور بگرین و بتوانین ئەو هەنگاوانە بنین کەوا خزمەت بە شاری کەرکووکەکە، خزمەت بە پێکەوژیانەکە، خزمەت بە تەواوی پێکاتەکانی شاری کەرکووکەکە لەوەی کە لە ڕابردوو ئێمە لە دەستماندا بتوانین بەدەستی بێنینەوە. زۆر باشە. ئێوە وەک حزبەکانی دەرەوەی پارتی وێشێتی چه هەڵوێستێکتان هەیە بۆ ئەو هەڵبژاردنە؟ ئایا هەڵبژاردن بکرێ کورزیانی بەردەکەوێت یاخود بە پێچەوانەوە؟ بەڵێ، هەڵبژاردن لە هەر وڵاتێک کە یاسا سەروەر بێت تەنها ڕێگەیە بۆ گۆڕانکاری، تەنها ڕێگەیە بۆ ئەوەی کە دەموچاوی تازە بێتە پێشەوە، بۆ ئەوەی کە خزمەتگوزاری خەڵک زیاتر بکرێ، بۆ ئەوەی کە منافەسەیەکی شەریفانە بکرێ. ئێمە وەکو کۆمەڵ ئیسلامی پاشان زۆرێک لە لایەنە سیاسیەکان پێیان وابوو کە
ئەم هەڵبژاردنە پێویستە لە کات و ساتی خۆیان بکرێت. ئەمە لایەنە ئیجابیەکەی پرۆژە یاساکەیە کە باڵێن ئێستا پرۆژە یاساکە دەنگی لەسەر دراو ڕۆشتووە. ئەوەی کە باشە بۆ کەرکووک ئەوەیە کە ئەم جارە کەرکووکیش هەڵبژاردنی تیاکرێ. بەڵام نابێ بێخەم بین و لە خەم ڕەخساو بن لەوەی کە ئەم یاسایە کۆمەڵی هەڵە و کەم و کورتی زۆری تیاە و نەتەوەی کوردیەکێکە بێ لەو نەتەوانەی کە زۆرترین زیانی بەردەکەوێت لەبەرەوەی ئێمە بمانەوە دەمانێت ئێستا لە ڕووی یاسایی، لە ڕووی سیاسی، لە ڕووی ئیداری ئەم شارە بەدەست پێکاتێ ئەرە بەوەیە یاخود ئەم شارە لەژێر هەلمەنۆ سوڵتەی حکومەتی مەرکەزی عێراقدایە بۆیە تەنانەت بەجگە لە کورد تورکمانیش ئێستا ناڕازین. پێمان وایە ئەو بەندانە یاخود ئەو مادانەی کە ئێستا پەسەند کراون کە دەنگی لەسەر دراوە بەداخەوە ئیڵام کە یعنی ئەوەی کە زۆر سەیر و سەمەرەیە لە ناو یاساکە ئەوەیە کە هەر سێ لایەن باڵێن عەرەب و تورکمان و کورد هەر سێ نەتەوەکە ڕێککەوتون و لە ژوورەوە کۆبوونەوەیان کردووە. پاشان کە هاتوونەتە دەرەوە ئێستا خەریکی مزادەی سیاسین، ئێستا ئەڵێن کاکە وەڵا یاساکە وا خراپە و ئێمە ڕازینین و ئەوەی کە ڕازیە بە زاهری تەنها عەرەبە. یعنی من بە پەرلەمانتارانیش ئەڵێم و بە نوێنەرانی کورد دەڵێم لە بەخا لیژنەی قانونی بەرپرسەکەی کورد و پارتیە و پەرلەمانتارانی یەکێتی لە کەرکووک، پەرلەمانتارانی تری کورد خۆیان لە ڕێککەوتنەکەیا بوونە. بەڵام ئێستا ئەوترێ کە فلان یاسا خراپە، فلان دەقی خراپە، ئەوەی کە زۆر خراپە هەر بە سەریعی من دێمەسەری ئەوەیە کە تەنها بۆ کەرکووک یاسایەکدا ڕێژاوە کە بەداخەوە ئەمە زۆر خراپە. ئەویش ئەوەیە ئەگەر لە پارێزگای کەرکووک شەکوایەک هەبوو لە محەتا ئەبێ ئەو دەنگانە بەدەست بژمێرێتەوە. لە ئەسلی بابەتەکە خراپ نییە، یاسایەکی باشە، بەڵام بۆچی تەنها بۆ کەرکووک؟ من دەپرسم، یعنی ئەمە وەکو ئەو بابەتە وایە کە ینی ڕۆژ بە ڕۆژ یاسا بۆ کەرکووک دەرەچێت بەخاست. ینی بەداخەوە ئێستا تاقیکردەوەی بابڵێن خارجی بۆ کوڕ لە کەرکووکە مەمنوع کراوە. یعنی بۆچی تەنها بۆ کەرکووک مەمنوع بکرێ ماوەی سێ ساڵ؟ ئەمەش ئەوەم بەبیردێنێتەوە کە ئەم یاسایانە بۆ کەرکووک دەرەکرێ واتە بە کەرکووک پێشهاتێک پێشینەیەکی خراپی هەیە لە تەزویر، لە زۆر باشە، زۆر باشە فێڵ لە هەڵبژاردنێکی ناڕوون. ئەوە بەڕاستی شتێکی خراپە و کۆمەڵە دەقیتر لە یاساکە هەیە. بەڕاستی زۆر بە ڕاشکاوانە ئێڵێم کە مەترسی گەورەن بۆ کورد. زۆر باشە مامۆستا بە بڕوای بەڕێستان جگەل لەوەی کە لە لیژنەکان هەرسێ پێکاتە کورد و عەرەب و تورکمان ڕێککەوتو لە سەر یاسایی یاخود ئەو ڕەشنووسەی کە ناوەڕۆکەکەی باس لە هەڵبژاردنی کەرکووک دەکا بۆ ئایندە بە بڕوای بەڕێستان لە پەرلەمانی عێراق بۆچی نوێنەرە کوردەکان دەنگیان لەسەرداوە یاخود ئەگەر یاساکە بەو شێوەیە خراپەکە بەڕێستان کۆمەڵێک نەقد و ڕەخنەتان لەسەری هەیە و هەڵایەکی گەورەشی ناوەتەوە لە ناو شەقامی کەرکووکیدا، بۆچی ئەمە بەسەر نوێنەرە کوردەکان لە پەرلەمانی عێراقدا تێپەڕیوە؟ بەڵێ، تێپەڕاندنی ئەم یاسایە پێمان دەڵێ کە کورد هیچ هەماهەنگیشی ئەوتۆی نییە لە بەغا، کە کورد دەستی لە ڕابردووە نەگرتووە کووتمان، کە بەداخەوە یعنی من لام سەیرە، یعنی ئەوەی کە ئێمە زانیاریمان وەرگرتووە بە دروستی ئەوەیە کە لە سەعات سێوە سەرۆکی پەرلەمان و توێتی ئێوە بڕۆن ڕێکەون لەسەر یاساکە و خەڵکی کەرکووک و نەتەوەکان و حزب و لایەنە سیاسیەکان. هەتا سەعات نوێی شەو ئەوان ڕێککەوتونە، دوای هاتوونە پرۆژە یاساکەیان داوەتە سەرۆکی پەرلەمان. یعنی دوای ئەمە کە سەرۆکی پەرلەمان کردوێتێ دەنگدانەوە، پارتی دیموکراتی کوردستان دێنە دەرەوە، هەندێک پەرلەمانتاری کەرکووشیش لە یەکێتی نیشتمانی کوردستان دێنە دەرەوە. من دەپرسم ئەگەر هاتمە دەرەوە بۆ هەمووی نەهاتە دەرەوە، بۆ ئەوی نیساب بشکێ؟ ناشکرێت تۆ هات نیساب بشکێن و هەر تاخیری کەی دوای یاسا تێپەڕێ. باشە، ئەگەر نابوو هەندێک یاخود بۆ چەند نەفەرێک لە ناو یەکێتی نیشتمانی کوردستان ئەمەش پرسیارە بە ڕوونی بەخۆیان ماوەتۆ لە کۆبوونەوەکان، ئەمە پێمان دەڵێ کە کورد بەڕاستی یەکدەنگ و یەکدەست نییە لە بەغا. ئەمە پێمان دەڵێ کە پێشتر زەمینەسازی نەکراوە بۆ ئەوەی هەموو لایەنە سیاسیەکان پێکەوە دراسەی ئەم بابەتە بکەن لەگەڵ ژووری هەڵبژاردنەکان، لەگەڵ ناوەندی هەڵبژاردنەکان، لەگەڵ بەشی هەڵبژاردنەکانی لایەنە سیاسیەکان بتوانن بە تەوافق بکەونە ڕێککەوتنێ
پروژه اساسی که آماده بکن بلن اما باشترین بو کرکوک لمکاته بله زور سپاس بابا رئیس ما مسا محمد جلیل کارگری هلبشار نکانی کومل اسلامی لکرکوک که راستو خو لگل من بوی